کاندیدی خۆمان بۆ وەزیری پێشمەرگە بە وەکالەت دەستنیشان کردووە. هیوادارین بە زووترین کات ڕێوشوێنە یاساییەکانی کۆتایی بێت. ئەمە قسەیەکی قوبات تالەبانی ئەمڕۆ درکاندوویەتی. قوبات تالەبانی جێگری سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان لە دیدارێکدا لەگەڵ شاندێکی سەربازی ئەڵمانیا بە سەرۆکایەتی کۆنۆڵێڵ بڵنگە فەرماندەی هێزەکانی ئەڵمانیا لە هەرێم هەنگاوەکانی چاکسازی وەک پێویست جێبەجێ ناکرێن. و تویشێتی کاندیدی خۆمان بۆ وەزیری پێشمەرگە بە وەکالەت دەستنیشان کردو. هیوادارین بە زووترین کات ڕێوشوێنی یاسایی دەستبەکاربوونی کۆتایی پێبێت تا جێبەجێکردنی پرۆسەی چاکسازی بکەوێتە سەر ڕێڕەوی خۆی بەو جۆرەی کە پلانی بۆ دانراوە. کاندیدەکە کێ؟ ئەژدەی ئەم مانگە میدیاکانی هەرێمی کوردستان لە زاری سەرچاوەی ئاگادارەوە بڵاویان کردەوە قوبات تالەبانی با بڕیارێ کە خۆی ئیمزای لەسەر کردووە دارا ڕەشید وەزیری پلاندانانی وەکو وەزیری پێشمەرگە بە وەکالەت داناو. ماوەی شەش ڕۆژە قوبات تالەبانی ئەم بڕیارەی دەرکردووە ئاراستەی مەسعود بارزانی سەرۆک وەزیران و وەزارەتی پێشمەرگە و وەزارەتی دارایی کردووە. بەڵام تا ئێستا کاری پێنەکراوە. با پێی ئەو زانیاریانەی لە سایتی درەو بڵاو کراوەتەوە بڕیارە مەسعود بارزانی نیگەران کردووە. ئەویش ڕایگەیاندووە بڕیارە لە دەسەڵاتی قوبات تالەبانیدا نییە و کاری پێناکرێ. سەرچاوەیەک لە یەکێتی بە سایتەکەی وتووە بڕیارەکەی قوبات تالەبانی لە جێگەی خۆیدایە چونکە مەسعود بارزانی کە وەزیری سامانە سروشتەکانی بە وەکالەت دانا هیچ پرسێکی بە یەکێتی نەکرد. بۆسی وەزیری پێشمەرگەش پشکی یەکێتیە و یەکێتی مافی خۆیەتی چێ دیاری دەکات. باپیز زانیارەکان پێشتر چەند جارێک پێشنیازی دانا نی دارا ڕەشید بۆ پۆستی وەزارەتی پێشمەرگە بە وەکالەت کراوە بۆ مەسعود بارزانی بەڵام ئەو ڕەتی کردووەتەوە. داوای کردووە یەکێتی حەمەی حەمە سەعید وەزیری ڕۆشنبیری بۆ پۆستە کاندید بکات. لە مانگی ئابی 2022 شۆڕش ئیسماعیل وەزیری پێشمەرگە دەست لە کارکێشانەوەی پێشکەش کردووە. تا ئێستا نەتوانراوە شوێنەکەی پڕ بکرێتەوە. لە ئێستادا لەناو وەزارەتی پێشمەرگە چەندین کێشە لە نێوان تیمی یەکێتی و پارتی دروست بوو. کێشەکان ڕوو لە تەقینەوەن. هاوپەیمانانیش فشارەکەن بۆ دیاریکردنی وەزیری پێشمەرگە و چاکسازی لەو وەزارەتە کە مانگانا نزیکەی 20 ملیۆن دۆلار موچەی تایبەتی لیوە هاوبەشەکان تەرخان دەکات.